لە دوای کۆتایی هاتنی جەنگی داعش، پرسی دیاریکردنی چارەنووسی بێسەروشوێنبووەکان و گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان پەرە دەسێنێت. سەرۆکی لیژنەی نێودەوڵەتی خاچی سووریش ڕایگەیاند، پێویستە چارەنووسی ئەو سەدان هەزار هاوڵاتیی عێراقی کە بەهۆی چەندین دەیە لە شەڕ و ئاڵۆزی بێسەروشوێن بوون، ئاشکرا بکرێت. پیتەر ماوریەر، سەرۆکی لیژنەی خاچی سووری نێودەوڵەتی، کە چەند ڕۆژێک لەمەوبەر لە میانی سەردانێکیدا بۆ عێراق، پارێزگاکانی موسڵ و بەغدا و هەولێری بەسەر کردەوە، ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە و دەڵێت، بۆ ئەوەی عێراق بتوانێت لاپەڕەی پڕ لە توندوتیژی ڕابردووی بسڕێتەوە، بونیادنانەوەی پێکهاتەی کۆمەڵایەتی وڵاتەکە پرسێکی سەرەکییە و هێشتا زۆر ڕێگری هەیە کە ڕێگە نادەن ئاوارەکانی عێراق بۆ سەر ماڵ و حاڵی خۆیان بگەڕێنەوە. سەرۆکی لیژنەی خاچی سووری نێودەوڵەتی باسی لەوەشکردووە، ململانێی زۆر ڕووبەڕووی سەرجەم پارێزگاکانی عێراق دەبێتەوە، سەرەڕای ئەوەی زیاتر لە ساڵێک بەسەر کۆتاییهاتنی ئۆپەراسیۆنە سەربازییەکان تێپەڕ دەبێت، بەڵام یەک ملیۆن و 800 هەزار کەس هێشتا لەنێو عێراقدا ئاوارەن، بەم پێیەش لە هەر سێ هاوڵاتییەک کەسێک ئاوارەیە و لە کەمپەکان ژیان بەسەر دەبات. پیتەر ماوریەر ئەوەشی وتووە، ئەو وێرانەیەی عێراق بەخۆیەوە بینیوە ڕاچڵەکێنەرە، بەڵام ئەوەی زۆر ڕوون نییە ئەو بریندارانەیە کە ئەو وێرانەییە خستوویەتیەوە. ئەگەر عێراق بیەوێت لەسەر قاچەکانی ڕابوەستێت، پێویستە کۆمەڵگا کار بۆ بەدیهێنانی ئاشتەوایی لەگەڵ گرنتیکردنی گەڕانەوەی ئاسایش بکات. سەرۆکی لیژنەی خاچی سووری نێودەوڵەتی لە درێژەی قسەکانیدا وتوویەتی، پێویستە ڕێوشوێنی گونجاو بۆ گەڕاندنەوەی ئاوارەکان بۆ ناوچەکانی خۆیان بگیرێتەبەر، بەڵام ناکرێت بەبێ دابینکردنی شوێنی نیشتەجێبوونی گونجاو و خزمەتگوزاری بنچینەیی بۆ ئاوارەکان وەکو ئاو و چاودێری تەندروستی و دەرفەتی دەستخستنی بژێوی و ئاسایش و نەهێشتنی پاشماوەکانی جەنگ لەم کارەدا پەلە بکرێت. پیتەر لە درێژەی قسەکانیدا لەو ڕاگەیەندراوەدا ڕوونی کردووەتەوە، خێزانەکان خانووەکانیان لە پاشماوەکان خاوێن دەکەنەوە و چەندین کەس لە لای ڕاستی موسڵ دەستیان بە کردنەوەی دوکان و نووسینگەکانیان کردووەتەوە. سەرۆکی لیژنەی خاچی سووری نێودەوڵەتی لە یەک بۆ چواری ئەم مانگە سەردانی عێراقی کرد و لەگەڵ هەریەک لە سەرۆکوەزیران و سەرۆک کۆمار و سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆبوویەوە و ئامادەیی و بەردەوامی ڕێکخراوەکەیانی بۆ هاوکاری ئاوارەکان و ئاوەدانکردنەوە و سڕینەوەی پاشماوەکانی جەنگ نیشانداوە. بەهۆی جەنگی دژی داعش و چالاکیی گروپە توندڕەوەکان و ململانێ مەزهەبی و نەتەوەییەکان، تا دێت ڕێژەی بێسەروشوێنبووان لە عێراق بەرز دەبێتەوە. لە ئێستاشدا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجێکدا لەژێر ناوی پەڕەی ناسنامە و بەڵگەنامەی هاوڵاتیانی بێسەروشوێن و ونبوو لە عێراق هاوڵاتیان بە مەبەستی دیاریکردنی چارەنووسی کەسوکاریان وێنە و بەڵگەنامەی بێسەروشوێنبووەکانیان بڵاودەکەنەوە.